وإن شبابها یهرم، ئەوەی گەنج و لاوە پیر دەبێت، کێیە تا ئێستا وەکو خۆی مابێت؟ ڕۆژانە سەیری ئاوێنە بکە، 7 ڕۆژ بەسەرتا ڕۆی تێپەڕ بوو، سەیری ئاوێنە بکە، ئەملا و ئەولا بکە و تەماشای خۆت کە، پیری ڕووی تێت کرد، بێتاقەتی ڕووی تێت کرد، لەناکاوە نازانی مردنیش یەقەت دەگرێ ڕووت تێ دەکات. هب انک ملکت الارض طرا، وا دابنێ هەموو زەوی موڵکی تۆیە، بە تۆ چی؟ کوانێ ئەو سەرۆکەکانی پێشوو؟ هەموو وڵاتەکان لە ژێر دەستیانە بوو یان نا؟ کوا بۆ کوێ بردیان لەگەڵ خۆیانە؟ هب انک ملکت الارض طرا، وا دابنێ هەموو ئەرزین تۆیە، هەموو دوکانەکانی 50 عالی هین تۆیە، هەموو شاری کەرکوک هین تۆیە، بە تۆ چی؟ مادام مردن هەیە بە تۆ چی؟ مادام دەخرێیتە سەر دارە بازە غەیری کفن نەبێ، غەیری پارچە خامێک نەبێ، قابیلی تۆ نەبینن، بە تۆ چی دنیا با هین تۆ بێ؟ ودان لک العباد فکان ماذا، با هەموو خەڵکی ملکەچی تۆ بێ، پاسەوانی تۆ بێ و دوای تۆیا بێت، کەس نەوێرێ بەرامبەرت قسە بکا بلێ لەل، کەس پێت نەوێرێ. بە تۆ چی مادام دەمریت، مادام دنیا بەجێ دێڵی، مادام دەخرێیتە بان تەتەشۆرێک، کۆ پاسەوانەکانت؟ کوا ئەو حوکمەی لەسەر کورسی دەتکرد زوڵمت لە میللەت و خەڵکی دەکرد؟ ڕوت دەکرێیتەوە، بەخوای ڕوت دەکرێیتەوە، پاساوانەکانت دەڕۆن بەجێت دێڵن، جلەکە لەبەرت دائەکەنن، دەتشۆرنەوە، کفنت دەکەن، دەتخەنە ناو گۆڕ، خۆت و کردەوەت، خۆت و هەڵسوکەوتت لەگەڵ خەڵکیدا چۆن چۆنی بووە؟ الیس مصیرک فی جوف القبر، ئەدی بەیانی دەرەنجامت هەر تاریکی ناو گۆڕ نییە؟ هەر تاریکی ناو گۆڕە. بەڵام نا برا بەڕێزەکانم، ئەگەر کردەوەت چاک بێ، گۆڕ تاریک نییە ڕۆشنایە، ویحث التراب هذا ثم هذا، هەر نازانیتیش خۆڵت بەسەرەکرێ لەم لاوە بە خاکەناز، لەو لاوە بە بێڵێک، لەو لاوە ئەتکوتنەوە، لەو لاوە ئاو بەسەرت دەکەن. تۆش لە خوارەوە هەر هاوار کە کوانێ ماڵەکەم، کوانێ ئەولادم، کوانێ سەروەت و سامانم، کوانێ عەشرەتم، ئەتکوتنەوە بانت دەدەن، بەجێت دێڵن لەگەڵ کردەوەی خۆتدا. بەڵام براکانم وا ئێستا بەجێمانیان نەهێشتووە، خۆڵیان بەسەرمانا نەکردووە، ئەوەتا ئێوەش وەکو من زمان و جەستەتان ماوە، کەواتە با بیری لێ بکەینەوە.